بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە ئایزان و خۆشەویستان لەوانەیە هەرێکەتان بپرسێ ئەم مەدالیا ئاڵتونە چیە لە ملتا و بۆچی دادناوە ڕاستێکی ئەونە پیرۆز و ئەونە گەورە بوو بەلامەوە حەزم نەکە بەدەسەوە بیگرم و شوێنێکیشم شک نەبرد لە لە شان و لە گردنی ئینسان بەرزتر بێ بۆ ئەوەی کە پیا هەڵواستم بەڵام ڕاستێکی ئەمەیان بۆ من نییە ئەمەیان دامان ناوە بۆ ئەو شەریکە ڕکەبەرانەی کە ئیستاکەنە حالییەن مونافەسە ئەکەن لەسەر دروستکردنی کۆمەڵێ دەرمانی بەسوود بۆ ئینسان کە فەسلەجەی لاشەی پێویستی پێیەتی و ڕۆژانە بەکارێ هێنێ و ئەمانە زۆر گرنگن و بەبێ ئەمانە ژیان ناچێتە سەر مادەم ئەونە دەرمانەکە گرنگ بێ و ئەونە ئەم شەریکانە گرنگ بێ و ژیانی ئینسانی پێوە پابەند بێ لەبەرئەوە جێی خۆیەتی کە هەستین شەریکەی یەکەم دیاری کەین بۆ ئەوەی کە خەڵاتی براوەی یەکەمی بینێ، ئەوەی کە پێیەوترێ یەکەمی بێ ڕکابەر. جا لەگەڵمان بن بزانین ئەم شەریکانە، ئەم شەریکە ئەوروپیانە، ئەم شەریکە پێشکەوتووانە، ئەم شەریکە ئەمریکیانە کامەیان زیاترین خزمەتی بە مرۆڤایەتی کردووە بۆ ئەوەی کە بتوانین حەقی خۆیانی بینێ و سوپاسیان کەین و بە جەنابیشتیانی بناسێنین. فەرموون با کێبڕکێکە دەست پێ بکەین. کۆمپانیی ژمارە پێنجەم کە بەشداری کردووە لە کێبڕکێکەمان بە سوپاسەوە هەستاوە بە دروستکردنی هۆرمۆنی ئۆکزیتۆسین و پرۆلاکتین. دیارە ئەم هۆرمۆنانە کاریگەرییان هەیە لەسەر پێگەیشتنی ئینسان و دواتریش لەسەر گەورەبوونی سنگ و دواتریش لەسەر مناڵبوون و لە کاتی ژانا کە ئافرەت ژان دەیگرێ کە ئەمانە پێویستەکات بەردەوام ئەمانە حزوریان هەبێ و پێویستمان پێیەتی وەکو دەرمانخانە و حەتا وەکو بەشی ویلادە و normal vaginal delivery و دواتریش ئەم هۆرمۆنانە کاریگەریان هەیە لەسەر شیرپێدانی ئافرەت و دەرچوونی شیر لە گۆی مەمکەوە کە ئەمانە بۆ خۆی زەرورن بۆ بەردەوامبوونی ژیان. کۆمپانیای ژمارە چوارمان کە بەشداری کردووە لە کێبڕکێکەیا بۆ بردنەوەی خەڵاتی ئاڵتونی، بریتییە لەو کۆمپانیایەی کە هەستاوە بە دروستکردنی هۆرمۆنی LH و هۆرمۆنی FSH کە پێی ئەوترێ luteinizing hormone و follicle stimulating hormone. ئەم هۆرمۆنە کاریگەری هەیە لەسەر گەورەبوونی ئینسان و دەرکەوتنی نیشانەی پیاوەتی وەکو موو، وەکو دەنگ، وەکو شان، وەکو بەرزی، وەکو ماسولکە. ئەمانە هەمووی نیشانەی گەورەبوونی ئینسانن کە لە پیاوا ڕوەدەن. لە ئافرەتیشا ڕاستەوخۆ کاریگەری هەیە لەسەر دەرکەوتنی نیشانەکاینی مێینە و لەسەر سوڕی مانگانە. بەبێ ئەم هۆرمۆنانە هیچ ئومێدێک نییە بۆ دروستبوونی حەمل و و دروستبوونی مناڵ و تەنانەت سوڕی مانگانەش لە ئافرەتا بە تەواوەتی ئەوەستێ، واتە هیچ جۆرە ڕەگەزێکمان لە نێر و مێ لە ناو ئینسانەکانا دەست ناکەوێ، بۆیە ئەم شەریکەیەش جێی خۆیەتی کە بچێتە کێبڕکێکەوە لەبەر ئەوەی کە کاریگەری ڕاستەوخۆی لەسەر پێگەیاندن و بەردەوامی وەچەی ئینسان هەیە. ACTH، Adrenocorticotropic Hormone، بەرهەمی کۆمپانیای سێیەممانە کە لە کێبڕکێکەیا بەشداری کردووە، ئەم هۆرمۆنە بوونی زەرورە لە کاتی بوونی ترس و قەلەقی و وە زۆر زەرورە ئەم هۆرمۆنە لە هەموو حاڵەتەکان و بەشەکان و سەنتەرەکانی فریاکەوتنی سەرەتاییا هەبن لە emergency یەکانا لە کاتی بوونی عەمەلیاتە و لە کاتی بوونی ناڕەحەتیە بۆیە ئەم هۆرمۆنەش بوونی یەکێکە لە زەرورەتەکان کە وا ئەکات ئینسان نەکەوێت و لەگەڵ ئەو حاڵە کتوپڕەی کە مامەڵەی لەگەڵا ئەکات بتوانێت مامەڵە بکات. کۆمپانیای ژمارە دوو کە پەیوەندی ڕاستەوخۆی بە پسپۆڕی خۆمانەوە هەیە، هەستاوە بە دروستکردنی هۆرمۆنی TSH. ئەم دەرمانە پێی ئەوترێ Thyroid Stimulating Hormone واتە هۆرمۆنی گەشەکردنی غوددەی دەرەقی کە بەبێ ئەم هۆرمۆنە ئینسان وەکو ئامێرێکی بێ شەحن وایە و ناتوانێت بە چالاکی ڕۆژانەی هەستێت. بەبێ بوونی هۆرمۆنی گەشە، دیارە ئەم کێبڕکێیە بۆ خۆی واتایەکی نەئەبوو بۆیە هەستاین بە بانگێشتی کۆمپانیایەکی زەبەلاح کە یەکێکە لە گرانترین کۆمپانیاکان کە هۆرمۆنێکی گرانبەها دروست دەکات ئەویش پێویست بە وەسف ناکا هۆرمۆنی گەشە دیارە لە مناڵیەوە لەگەڵ ئینسانا دەست پێ ئەکا هەتاوەکو مردن. و بە بێ ئەم هۆرمۆنە بەڕاستی ئینسان ئینسانێکی ناتەواوە جا ئەگەر نزم بێ بۆ خۆی پێی ئەوترێ ئینسانێکی قەزەم و بچکۆلە و کورتەباڵا ئەگەریس بەرزیش بێ پێی ئەوترێ ئەکرۆمیگالی ئینسانێکی عیملاق و جیژینتزم ئەمەش بۆ خۆی هەردووکیان ژیان لە ئینسانەکە تێکەدەن و تووشی یەک کۆمەڵ نەخۆشی ئەکەن بۆیە ئەم کۆمپانیایەش ئەکرێ یەکێ بێ لە هەڵبژێراوەکانی مەدالیای ئاڵتونی. ئەم کۆمپانیایە ویستی ئاوا ڕیکلام بۆ خۆی بکات، دیارە ناهەقیشی نییە، چونکە هەستاوە بە دروستکردنی هۆرمۆنی ADH Anti-Diuretic Hormone، هۆرمۆنی دژە میزکردن. ئەیەوێت چیمان پێ بڵێ؟ ئەیەوێت پێمان بڵێت ئەگەر ئەم هۆرمۆنەی منت نەبوو، ئەم دەرمانەی من بەکار نەهێنی، ئەبێ هەموو ژیانت لە بەینی دەستشۆر و سەرئاوا تەواو کەیت، چونکە ڕۆژانە پێویست دەکات بەلایەنی کەمەوە زیاد لە 40 دانە جار بچیتە سەر ئاو، چونکە بەرمیلێک میزت پێ ئەبێت کە گورچیلە ئاوەکە نامژێتەوە و ئەوکاتە ئەبێتە هۆی وشکبوونەوەی ئینسان کەواتە ژیان هەمووی بەتەواوەتی تێکەچێ بۆیە پێتان سەیر نەبێ کە لەم شوێنەیا وەستاوین ڕیکلامێکی بەقوەت و کۆمپانیایەکی بەقوەتتر. کاتی ئەوە هاتووە کە کۆمپانیای یەکەم خاوەنی خەڵاتی یەکەم براوەی مەدالیای ئاڵتونیتان پێ بناسێنین لێرەوە بە ئامادەبوونی هۆکارەکانی ڕاگەیاندن ڕایەگەیەنین لە پرێس کۆنفرانسێکا کە براوەی یەکەممان بریتییە لە ماستەر گلاند. ماستەر گلاند ناوی لەناو کۆمپانیاکانا نەبوو، بەڵام چۆن بوو بە خاوەنی خەڵاتی ئاڵتونی؟ خۆشەویستانم ئەم کۆمپانیایە خاوەنی هیچ مۆزەفێک نییە. ئەم کۆمپانیایە خاوەنی بستە خاکێک نییە لەسەر ئەرزی خوایە. ئەم کۆمپانیایە کاری هەموو ئەو کۆمپانیا و کارگانەی ترەکات کە باسمان کرد. ئەم کۆمپانیایە هەڵەسێ بە دروستکردنی هەموو ئەو هۆرمۆنانەی کە وتمان پرۆلاکتین، ئۆکسیتۆسین، LH، FSH، گرۆث هۆرمۆن، TSH، ACTH، ئەنتی دایورتیک هۆرمۆن، لەگەڵ هەندێک هۆرمۆنی تریشا. بەڵام سەیرەکەی لەوەدایە کە ئەمە بۆ خۆی نەلاو لاشەی ئینسانایە و ئێمە هەستی پێ ناکەین و لە هەموو کێبڕکێکانا پشتگوێ ئەخرێ کە هەموو کێشەکەی نیو غرامە لە ناو مێشکا و لە پشتی لوتەوە. اللە اکبر بەڕاستی ئینسان دەسەوسانە وەستێ بەرامبەر ئەم خەلقە لەبەرەوە جێی خۆیەتی ئێمەش و ئەم پتویتەری و ئەم ماستەر گلاندە ئەم گلاندە سەرۆکە لە کاتی لە ملکردنی مەدالیاکەیا کڕنۆشێ بەرین. بۆیە خوای گەورە کە پێمان ئەڵێ وخلق الانسان ضعیفا نیو گرام هەموو ئەم کارەت بۆ ئەکا ئەم هەموو شەریکە و ئەم هەموو کۆمپانیا و ئەم هەموو فەحسە و ئەم هەموو کولفە و ئەم هەموو پێداویستی لە کۆڵ کردویتەتەوە بەڕاستی جێی خۆیەتی بڵێین ئایا نایبینن؟